ئەکارم کاتت باش دانیشتنەکە بەردەوامە وەزیری ئاودانکردنەوە و نیشتەجێکردن بریکاری وەزارەت و ئەستافەکەی ئامادەی دانیشتنەکەی پەرلەمانی کوردستانن راپۆرتەکەی لیژنەی ئاودانکردنەوە و وەبەرهێنان خوێنرایەوە و 67 پەرلەمانتاریش ناوی خۆیان تۆمار کردووە بۆی کەوا پرسیار گفتوگۆ لەگەڵ وەزیر بکەن لەسەر راپۆرتەکە و لەسەر یەکەکان نیشتەجێبوون و ڕێگاوبانەکان لەگەڵ بڕیاردەی لیژنەی ئاودانکردنەوە و وەبەرهێنان گفتوگۆ دەکەن لەسەر راپۆرتەکە کاک زای خێلانیم کاتر باش کێشە راپۆرتەکەتان چێگە ڕووکەیتە کامێرەکەمان ئەو کێشانە چین لە پرۆژەکان نیشتەجێبوون هەیە و چارەسەر چیتان پێشنیاز کردووە دیارە ئێمە وەکو لێژنەی ئاودانکردنەوە بەرهێنان لە پەرلەمانی کوردستان پاش ئەوەی بەپێی مادە 33 لە پێڕەوی ناوپێی پەرلەمانی کوردستان چەند لێژنەیەکی لاوەچیمان پێکهێنا بە مەبەستی سەردانیکردنی پارێزگاکان و ئیدارە سەربەخۆکانی هەرێمی کوردستان بۆ دیاریکردنی ئەو گرفتانەی کە هەند لە بواری ڕێگاوبان و نیشتەجێکردن خۆشبەختانە ئەم راپۆرتە ئامادەکرا ئەمڕۆش بانگشتی وەزیری ئاودانکردنەوە کرایە بە مەبەستی گفتوگۆکردن لەسەر ئەو کەم و کوڕییانە و ئەو بابەتە چارەسەریەکانی بۆ ئەوەی بتواندرێ باشترین ڕێگاوبان و یەکەی نیشتەجێبوون بۆ هاوڵاتیانی کەم دەرامەت لە هەرێمی کوردستان دابین بکرێت گرفتەکانی ڕێگاوبانەکان چین؟ لە گرفتە هەرە سەرچەکانی ڕێگاوبانەکان ئەوەیە کە نەهاتنی بودجە و میزانیای خەلکی کوردستانە لەلایەن حکومەتی عراقی لە ساڵی 2014 ڕاوەستاوە ئەمەش کاریگەریەکی زۆری کردێت لەسەر باری دارایی حکومەتی هەرێمی کوردستان نەتوانراوەکو پێویست سولفەی پێویست بۆ پرۆژەکان دابین بکرێت لەبارەی لە ناوچوونی ئامێرەکانی وەزارەتی ئاودانکردنەوە لە کاتی هێرشەکانی داعش تاکتان لەبەردەستە بای چەند بۆ چەند ئامێر لە ناوچوون؟ بەڵێ دیارە لە کاتی شەڕی نەگریسی داعش ئەو ئامێرانەی کە هەبوون بە تایبەتی ئامێرە قورسەکان زۆربەیان لە ناوچوون و زۆربەشیان ئامێرەکانی کۆن بوون و وای کردووە کە زۆربەی ئەو داوا ئیرانەی کە پەیوەندیدارن بە ڕێگاوبان و ئەوانە ئامێریان لەبەردەزانم وەکو پێویست لەبەردەزانە بێت بۆ چاکردنی ڕێگاکان بە تایبەتی لە زستانان لە ڕامارینی بەفر و چەندین گرفتی تریش 26 کیلۆمەتر تونێل لە پلانی حکومەت هەرێمی کوردستانە ئەم تونێلانە کەی دەست پێدەکات بە پێینەکە بەداچوونەکانیەوە و چی کراوە؟ خۆی ئەو پرسیارانە کە لە راپۆرتەکە هاتووە هەمووی ئاراستەی و جەنابی وەزیر دەکرێت ئەمڕۆ کە پلانیان چییە بۆ تەواوکردنی ئەو تۆنێلانە و هەموو ئەو ڕێگانەی کە تا ئێستاش چارەسەر نەکراون و دەمەوێت ئاماژە بە شتێک بدەم لە سەرەتای کابینەی نوێ جەنابی سەرۆکی حکومەت خۆشبەختانە بڕی 40 ملیارد دیناری تەرخان کرد بۆ سیانەکردنی ڕێگاوبانەکان وەکو هەنگاوی یەکەم و ئەمڕۆش پرسیار دەکرێت ئایا بۆ بەردەوام نەبوو هەنگاوی دووەم و سێیەم چونکە هەموومان دەزانین کە پرۆژەکانی ڕێگاوبان پێویستیان بە سیانەی بەردەوام هەیە بە شێوەیەکی بەردەوام زۆر سوپاس بێنم هەکار هەر لە راپۆرتەکەیان پێشنیازکرا و سندوقی پاڵپشتی دارایی بۆ سیانەکردن بۆ پرۆژەکانی ڕێگاوبان دروست بکرێت هاوکارت 9004 یەکەی نیشتەجێبوون کە بەپێی لەسەر داهاتیان لەسەر بودجەی حکومەتی هەرێمی کوردستان دروست کراون بەڵام بەشێکیان لە قۆناغی کۆتاییدان بەشێکیان پرۆژەی خزمەگوزاریان پێنەگەیشتووە داوا دەکەن کە ئەمانەش تەواو بکرێن هاوکات داوا دەکەن کەوا هەمواری یاسای پاڵپشتی دارایی بۆ خاون کەم دەرامەتەکان بکرێت بە تایبەت بۆ بواری وەبەرهێنان و ماوەی وەرگرتنەوەی قەرزەکانیشیان درێژ بکرێتەوە بەلێژمان ئیدیتو پەرلەمانی تشتی نوها بێمێ زڤرینە جەمتەبێ